ناوی خوای گەورە. سڵاوتان لەبێ قوتابیانی خۆشەویست. پێتان گەیشتینەوە لە تەواوکەری بەشی یەکەم لە بەندی یەک سێ زمانی فیزیا. سەرەتا دەرسی ڕابردوو تۆزەکمان باس کرد، ئێستا تەواوکەرەکەی باس دەکەین. بەر لە تاقیکردنەوەکەی گالیلۆ دەست پێ دەکەین کە تاقیکردنەوەکە لە نێوان دوو گۆ ڕوویدا دروست بوو. تاقیکردنەوەکە گۆیەکی تێنس لەگە گۆیەکی گۆڵف، هەردوو گۆیەکە لە هەمان بەرزی سەربەستانە کەوتنە خوارەوە، بینیان هەردوو گۆیەکە لە هەمان کات بەیەکەوە بەر ڕووی زەوی دەکەون. باشە ئیدی گالیلۆ چی کرد؟ هەستا مەسەلەن داتایەکان و هەستا ئەو تاقیکردنەوەی بە سێ شت دەربڕی، بە خشتە، بە وێنە و بە چیتر بە هێڵکاری. داتایەکانی لە خشتەیەک پوخت کردەوە کە خشتەکە یەکێکیان کاتی خایاندراو، ئەوی تریان دووری بڕاوی تۆپی، سەیرکەن دووری بڕاوی تۆپی گۆڵفەکە، ئەوی تر دووری بڕاوی تۆپی تێنسەکە. باشە ئەوانە هەمووی کاتێکی دیاری کراوە، کاتێکی نەگۆڕە. باشە لە نێوان هەردوو دووریەک لە نێوان دوو تۆپەکە. باشە ها تەماشاکەن کاتێک ئەو کاتە دەڕوا تۆپەکە ئەو دووریە دەبڕێت. تەماشاکە لە ماوەی دووەم هەمان ماوەیە لەگەڵ یەکەم، ئاگەدار بن ئەو ماوەیە لەگەڵ ئەو ماوە یەک ماوەیە، دەبینین دووریەکە چی لێهاتیە؟ زیاتری کردیە. لە ماوەی سێیەم دووریەکەی هێشتا زیاتری کردیە. لۆ گۆی دووەم بە هەمان شێوە. کەواتە ئەوە چیمان پێ دەڵێ؟ پێمان دەڵێ لەگەڵ تێپەڕبوونی کات دووری چی لێ دێ؟ دووری بەرە بەرە زیاد دەکا. هۆکارەکەشی لەبەر ئەوەی کەوتنە خوارەوەی سەربەستە، زیادبوونی خێراییە. ئەجا ئەوەی لەسەر تەڵەبە مەتلوبە، ئەوەی لەسەر تەڵەبە مەتلوبە چ بکا؟ دەبێ ئەوە بزانێ کە مەسەلەن زاناکانی فیزیا چ بەکاردێنن؟ خشتە، وێنە، هێڵکاری بۆ پوختکردنی زانیاریەکانیان. باشە ئەوە تێبینی یەکەم نووسیتمان، زاناکان کارەکانیان ئاسان دەکەن بە پوختکردنی زانیاریەکان لە چی؟ لە یەکەم لە خشتە، دوو بەهۆی وێنەوە و لەگەڵ هێڵکاریش. باشە بەهۆی وێنە لەگەڵ هێڵکاری. تێبینی دووەم دەڵێت چی؟ گرنگی هاوکێشە فیزیاییەکان بەکاردێت بۆ وەسفکردنی پەیوەندی نێوان گۆڕاوەکان. بە نموونە ئەمە زۆر هاوکێشەمان خوێندیە، بە نموونە تاودان یەکسانە بە خێرایی دابەشی چی؟ کات. هاوکێشە فیزیاکان پێت دەڵێت تاودان لەگەڵ خێرایی لەگەڵ گۆڕانی خێراییە، بەخۆی لە پۆلی 11 دەیخوێنی ڕاستەوان دەگۆڕێ و لەگەڵ کاتەکە بە پێچەوانە. یان دەتوانین بڵێین خێرایی یەکسانە بە درێژی یان دووری لەسەر چی؟ لەسەر کات. پەیوەندی نێوان خێرایی لەگەڵ درێژی پەیوەندیەکی ڕاستەوانەیە بە نەگۆڕی کات و پەیوەندی نێوان خێرایی لەگەڵ کات پەیوەندیەکی پێچەوانەیە. کەواتە وەسفی بۆ وەسفکردنی پەیوەندی نێوان گۆڕاوەکان دەکات هەموو هاوکێشێکی فیزیایی. خاڵی سێیەم، زاناکانی فیزیا بۆ ناساندنی بڕە فیزیاییەکان چ بەکاردێنن؟ پیت و لەگەڵ هێما. ئەمە خوێندیتمان لە خشتەکانی سەرەتا، بۆ نمونە بۆ پلەی گەرمی T capital مان بەکاردێنا، بۆ کات t small مان بەکاردێنا، بۆ خێرای v مان بەکاردێنا، بۆ تاودان a small مان بەکاردێنا، بەو شێوەیە. هێماش بۆ نمونە هێمای چمان خوێند ئەمە پێشتر؟ هێمای دەلتامان خوێند. دەتوانین بڵێن بە نمونە delta t. باشە delta t واتە کاتی خایەندراو یان ماوە کات delta t، و delta x و delta y، delta x و delta y سەیرکەن ئەوە بۆچی بەکاردێ؟ گۆڕان لە شوێن، بە نمونە ئۆتۆمبیلێک لە شوێنێکەوە دەڕوا بۆ شوێنێکی تر، لادانەکەی هێما دەکرێت بە delta x یان بە delta y. وە یەکەی پێوانی گۆڕان لە شوێن چییە؟ مەترە و بە m small هێما دەکرێت. هی کاتیش چرکەیە بە s هێما دەکرێت. و هێمای چمان هەبوو؟ بارستایی. بە نمونە بارستایی m small ە هێمایەکەی، یەکەی پێوانی بارستاییش خوێندیتمان چییە؟ کیلۆگرامە. وە هێمایش تریش دەرسی ڕابردوو باسم کرد، هێمایش ترمان هەیە پێی دەڵێن سیگما. سیگما ئەو هێمایەت بۆچی بەکاردێ؟ واتە کۆکراوە یان سەرجەم. باشە بۆ نمونە سیگمای بۆ نمونە t time کەواتە کۆکراوەی هەموو کاتەکان. باشە سیگمای delta x کۆکراوی هەموو لادانەکان، سیگمای بارستایی کۆکراوی هەموو بارستاییەکان، بەو شێوەیە. بینە سەر بابەتێکی تر، ئەویش چیە؟ شیتەڵکردنی ڕەهەندی. دەڵێ چی؟ بەکارهێنانی ڕەهەندەکانە یان بڕە فیزیاییەکانە بۆ ئەوەی چ دروست کەین؟ ئەمە بۆ ئەوەی ئاگەدار بە بنیاتنانی هەندێ لە هاوکێشە فیزیاییە ساکارەکان ئاگەدار بە. کەواتە گەر گوتمان شیتەڵکردنی بۆ شیتەڵکردنی ڕەهەندی بۆچی بەکاردێ؟ دەڵێی بۆ دروستکردنی هاوکێشە فیزیاییە ساکارەکان. وە چی کەش؟ ئاگادار بە دوای ئەوەی هاوکێشەکەمان دروست کرد دەبێ دڵنیا بین کە هاوکێشەکە دروستە یان نادروستە. ئاگادار بە باشە. سوودی چییە؟ سوودی بەکارهێنانی شتەڵکردنی ڕەهەندی بۆ ئەوەی لە ڕاستی و دروستی هاوکێشەکان بکۆڵینەوە باشە بۆ ئەوەی بزانین هاوکێشەکانمان دروستە یان نا. ئێستا بە نمونە ئەو پرسیارەمان هەیە چەند پرسیارێکمان هەیە لەسەر شیتەڵ بۆ تێگەشتن زیاتر لە شیتەڵکردنی ڕەهەندی. ئۆتۆمبیلێک خێراییەکەی 100 کیلۆمەتر لەسەر سەعاتە 100 کیلۆمەتر دەبڕێ لەسەر سەعات ئەو مەبەستمان یەک سەعاتە باشە ئایا ئۆتۆمبیلەکە ئەو کاتە چەندە کە 25 کیلۆمەتر دەبڕێ یعنی بە هەمان خێرایی ئاگدار بە باشە دەڵێین ئەو کاتە چەندە کە چەند دەبڕێ 25 کیلۆمەتر با بینوسمەوە 100 کیلۆمەتر لەسەر سەعات لەسەر یەک سەعات دەڵێ ئەو کاتە چەندە ها کاتەکەمان چەندە بۆ بڕینی چەند کیلۆمەتر 25 کیلۆمەتر یعنی ئۆتۆمبیلێک خێراکی نەگۆڕای ئاگدار بە بەڵام چ دەگۆڕێت دەڵێ بۆ ئەو لادانە یەک سەعاتی دەوێ ئەدی بۆ ئەو لادانە چەندی کات دەوێ ئەمە دەبێت مادەم یەک خێراییە ئەمە خێرای عادەتەن دەبێتە چی خێرایی دەکاتە درێژی یان دووری یان لادان لەسەر کات لادان لەسەر کات ئێ ئەوە لادانە لەسەر کات ئەوەش لادان هەمان لادان لەسەر کاتە نرخی خێرایی هەردوو بەش یەکسان بە یەکتری باشە ئێستا چی دەکەین ئەمە دولا دینوانە ئاسانە دەڵێن چی delta t دولا دنێوان delta t جاران 100 delta t یەکسانە بە 100 delta t یەکسانە بە 25 جاران یەک هەر دەبێتە 25 دەڵێن هەردوو لای هاوکێشەکە دابەش 100 دەکەین تەماشاکە 100 لەگەڵ 100 دەڕوا باشە ئەوە دەبێتە چەند ئەوە کورتی کەینەوە یەک لەسەر چوار دەشت کاتە o point 25 چی سەعات باشە یعنی ئەگەر بێک سەعات 100 کیلومتر ببڕێ بە یەک چارێک هاو کردێ چارێک بە یەک چارێک چەند دەبڕێ؟ بە یەک سەعات 100 کیلومتر بڕێ بە یەک چارێک 25 کیلومتر دەبڕێ باشە ئەوە نمونەیەکە لەسەر شیتەڵکردنی ڕەهەندی. سەیری ئەو پرسیارەکەن قوتابیانی خۆشەویست دەڵێ چی؟ گریمان هەردوو لای هاوکێشەیەک هەمان ڕەهەندیان هەیە مەبەستی چی لەو قسەیە؟ یعنی هاوکێشەیەکمان هەیە لای ڕاست و چەپی چییە؟ دووریە. باش ئایا دەتوانین بڵێن ئەمە هاوکێشە ڕاستە ڕاستە دروستە هاوکێشەکە؟ ئاگادار بە مەرجی هاوکێشە چییە؟ پێویستە ڕاستە هەمان ڕەهەندیان هەیە پێویستە چیتریشیان یەکسان بێ بڕەکانیشیان یەکسان بە نمونە ئەو دووریە 10 کیلۆمەترە ئەخر ناکری یەکسانە هەبێ ئەو لایە بنووسی 11 کیلۆمەتر کەواتە ئەوە هەڵەیە. کەواتە بۆ ئەوەی هاوکێشەیەک دروست بێ، بێجگە لەوەی لای ڕاست و چەپی دەبێ هەمان ڕەهەند بێ و دەبێ چیشیان یەکسان بێ؟ ژمارەکانیشیان، نرخەکانیشیان یەکسان بن بە یەکتری. ئاگەدار بە. کەواتە ئەگە ئەو لایە پێنج کیلۆمەتر بێ، پێویستە ئەو لایەش پێنج کیلۆمەتر بێ. کەواتە پرسیارەکەمان دەڵێ گریمان هەردوو لای هاوکێشەیەک هەمان ڕەهەندیان، یانی هەردوو لای دووریە، یان هەردوو لای خێراییە، یان هەردوو لای تاودانە. باشە ئایا ئەمە ئەوە دەگەینێت هاوکێشەکە ڕاستە؟ دەڵێین نەخێر، بۆ ئەوەی هاوکێشەکە دروست بێ دەبێت چیان یەکسان بێ؟ بێجگە لەوەی ڕەهەندەکانیان یەکسانە دەبێ نرخەکان، بڕەکانیشیان یەکسان بێ بە یەکتری. تەماشا پرسیاری 27 کەن. دەڵێ کاتەلەرەی بەندۆرێکی سادە بەوە پێناسە دەکرێت کە کاتی پێویستە بۆ تەواوکردنی یەک لەرە. ئێستا ئەوە بەندۆل چیە جارێ؟ بەندۆل بۆ نمونە پەتێکمان هەیە لە شوێنێک دەیبەستین گۆیەکی پێوە دەکەین باشە ئەو گۆیە دەیلێرەینەوە وەکو بەندۆلی کاتژمێر بەندۆل کاتژمێر ماڵەوە بەو شێوەیە بەندۆلەکە دەست بە لەرینەوە دەکات باشە دەڵێ کاتە لەرەی بەندۆلێکی سادە بەوە پێناسە دەکرێت کە کاتی پێویستە بۆ تەواوکردنی یەک لەرە. چ کاتێک لە بەندۆل پێی دەڵێن یەک لەرینەوە؟ بەنمونە بەندۆلەکە لێرە دەستی بە جوڵە کرد، سەیرکەن قوتابیان. ئە لێرە دەستی بە جوڵە کرد، بەندۆلەکە دەبێ بگاتە کوێ؟ بگاتە گەورەترین لادان، دواتر بێتەوە چێ؟ بێتەوە شوێنی خۆی. ئەو ماوەیە یان ئەو کاتەی کە ئەو بەندۆلە دەیخایەنێ تا دەچێ و دەگەڕێتەوە شوێنی خۆی، پێی دەڵێن چی؟ پێی دەڵێن کاتە لەرە. ئەها کاتە لەرە. ئەوە کاتە لەرەی بەندۆلە. ها کاتی پێویستە بۆ تەواوکردنی یەک لەرینەوەی تەواو. ئەم هاوکێشەی خوارەوە بریتیە لە کاتە ئەوە هاوکێشەکەشی بۆ نووسی بزانین پرسیارەکە دەڵێ چی. دەڵێ ئەگەر ئێڵەکەمان لەناو هاوکێشەیەکە، ئێڵەکەمان چییە؟ درێژی ئەو بەندۆلە ها درێژی ئەو بەندۆلە ئەو پەتێک کە پێوەمان بەستێ ناوی چییە؟ دەزوێکە یان پەتێکە یان داوێک درێژەکەی ناوی ئێڵە و G تاودانی زەویە یان تاودانی کەوتنە خوارەوەی سەربەستە. نرخەکەی چەندە G بەخۆی لە ئەسڵدا 9.81 مەتر لەسەر چرکە دووجا. ها G یەکەشی لۆ نووسی نووستی بە مەتر لەسەر چرکە دووجا دەپێورێ. دەڵێ لە چی بکۆڵەوە؟ دەڵێ ئایا ڕەهەندە لێکچوونی ڕەهەندەکان تەواوە بۆ ئەم هاوکێشە؟ ئایا هاوکێشەکە هاوکێشەیەکی دروستە؟ ڕەهەندەکان گونجاون لەگەڵ ئەو یاسایەکە دروستە با بڵێین سەیرکە با ئەمە لە یاساکە بکۆڵینەوە. کاتە لێرە بە چی دەپێورێ؟ چرکە یەکسانە بە دوو پایەکە بێ یەکەیە ناو ڕەگەکەی چمان هەیە بەس یەکەکانیان دەنووسین بزانین ئایا گونجاون لەگەڵ یەکتری ڕەهەندەکان دەبینین درێژی بە چی دەپێورێ؟ L درێژی بە مەتر دەپێورێ و تاودان بە چی دەپێورێ؟ G ئەوتە نووسیتی تاودان بە چی دەپێورێ؟ مەتر لەسەر چرکە دووجا ئێستا چی ڕوودەدا؟ دەڵێین مەتر لەگەڵ مەتر دەڕوا چی ماوە لێرە؟ لەسەرەوە یەک ماوە یەک لەسەر یەک لەسەر بەو شێوە ماوە سەیرکەن قوتابیان یەک لەسەر یەک لەسەر چرکە چرکە دووجا تەبعەن ئەو یەک لەسەر چرکەی لە ژێرە بچێتە سەر و هەڵدەگەڕێتەوە دەبتە چرکە دووجا لەسەر یەک کەواتە ڕەگەکە چی لێ دێ ڕەگی چرکە دووجا لەسەر یەک ئێ لەسەر یەک کێشە نییە دەتوانین یەکەکەی نەنووسین لە ژێرە ئێستا دووجایەکە لەگەڵ ڕەگەکە دەڕوات تەنها چێ دەمێنێتەوە چرکە سەیری لای چەپ بکە چ بوو چرکە بوو لای ڕاست چ دەرچوو ئەویش بە هەمان شێوە چ دەرچوو چرکە دەرچوو کەواتە دەڵێین بەڵێ ئەم هاوکێشەیە هاوکێشەیەکی دروستە و ڕەهەندەکانیش لەگەڵ یەکتر گونجاون باشە. با بزانین ئەو ئەوها هاوکێشەیەکی تریشی داوە بە هەمان شێوە. لە کاتی هەوڵدان بۆ شیکارکردنی پرسیارێکی تاقیکردنەوەکان، خوێندکارێک ئەم هاوکێشەیەی خوارەوەی بەکارهێنا. ئا سەیرکە. خوێندکارێک چوو گوتی خێرایی دووجا یەکسانە بە تاودان جاران کات. دەڵێ شیتەڵکردنی ڕەهەندی بەکاربێنە بۆ دڵنیابوون ئایا هاوکێشەکە هاوکێشەیەکی دروستە؟ یاڵا ئەمە با بێین لای ڕاست وەگرین سەرەتا چمانێ بەس یەکەکان بنووسە. مەتر لەسەر چرکە خێرایی ئاگەدار بن قوتابیان دووجا باشە یەکسانە بە. تاودان یەکەکەی نووسیە ئەویش مەتر لەسەر چرکە بەس چرکەکە دووجایە لێرە جاران جاران چێ کاتەکەی واز لێبینە بەس یەکەکەی بنووسە چرکە ئێ ئێستا بزانین کورتکردنەوەمان هەیە چرکە لەگەڵ دووجایەکە دەڕوا چێ ماوە لەو لایە مەتر لەسەر چرکە باشە ئەو دووجای بدە هەردووکیان دەبێتە مەتر دووجا لەسەر چرکە دووجا. ئایا ئەو هاوکێشە هاوکێشەیەکی دروستە؟ ئایا دروستە هاوکێشەکە؟ ئایا ڕەهەندەکان لەگەڵ یەکتر گونجاون؟ نەخێر بە تەئکید هاوکێشەکە دروست نییە. کەواتە هاوکێ وەڵامەکە دەڵێن چین؟ هاوکێشەکە ڕاست نییە. ئەو پرسیارەش هاوشێوەی پرسیارەکەی دیکە بەڵام تۆزێک گۆڕانکاریم تێدا کردیە. تەماشا کەن قوتابیان. دیسان چمان هەیە؟ دەڵێ لە کاتی هەوڵدان بۆ شیکارکردنی پرسیارێکی تاقیکردنەوەکان خوێندکارێک ئەم هاوکێشەی بەکارهێنا. خێرایی، دووجا، تاودان، جاران، ها پێشتر کات بوو ئەوجارە چم نووسیە؟ درێژی. بزانین ئایا ئایا شیتەڵکردنی ڕەهەندی بەکاربێنین ئەم هاوکێشە هاوکێشەیەکی دروستە؟ با لای ڕاست وەگرین سەرەتا یەکەکەی مەتر لەسەر چرکە هەمووی دووجا یەکسانە بە باش لای چەپ چمان هەیە؟ مەتر لە تاودانمان هەیە مەتر لەسەر چرکە دووجایە بەس چرکەکەی دووجای لێرە جاران چیترمان هەیە درێژی مەتر ئەو ژێری وی چەندە یەکە باش زین لای ڕاستی لێ دێ دووجاکە بۆ هەردووکیان مەتر دووجا لەسەر چرکە دووجا سەرە جاران سەرە ژێرە جاران مەتر جاران مەتر دەبێتە مەتر دووجا یەک جاران چرکە دووجا ئەوەش بە هەمان شێوە چرکە دووجا. ئێستا ئەجە با بڵێین ئایا هاوکێشەکەمان ڕاستە؟ ئایا ڕەهەندەکان لەگەڵ یەکتر گونجاون؟ دەڵێن بەڵێ ڕەهەندەکان گونجاون و هاوکێشەش هاوکێشەکەش هاوکێشەیەکی دروستە. باشە؟ چونکە لای ڕاست و چەپی هەمان یەکەت دەداتێ. باشە؟ هەمان ڕەهەندیان هەیە. تەماشا ئەو دوو تێبینیەکە، ئەو دوو تێبینیە زۆر زۆر گرنگە لە پۆلی یازدەش دووبارە دەبتەوە ئاگادار بە. دەتواندرێت دوو بڕ کۆ بکرێنەوە یان لێک دەربکرێن کە هەمان ڕەهەندیان هەبێ. مەبەستمان چیە لەو قسەیە؟ بۆ نموونە خێرایی لەگەڵ خێرایی دەتوانین کۆیان کەینەوە، دەتوانین لێکیشیان دەرکەین. تاودان لەگەڵ تاودان. ئەها چونکە چیان هەیە؟ دوو بڕەکە چیان هەیە؟ هەمان ڕەهەند. بۆ نمونە دووری لەگەڵ دووری باشە کات لەگەڵ کات کۆ دەکرێنەوە و لێکیش دەردەکرێن بەڵام ئایا خێرایی لەگەڵ تاودان کۆ دەکرێنەوە؟ بە تەئکید نەخێر ئاگەدار بە کەواتە ئەگەر دوو بڕی ڕەهەند جیاوازمان هەبێ نە کۆ دەکرێنەوە لەگەڵ یەکتری نە لێک دەردەکرێن بۆ نمونە خێرایی لەگەڵ کات نە کۆ دەکرێتەوە نە لێک دەردەکرێ تاودان لەگەڵ هێز نە کۆ دەکرێتەوە نە لێک دەردەکرێ کەوات بەڵام چ کاتێک کۆکردنەوە لێک دەرکردن هەیە بۆ ڕەهەندەکان ئەگەر چیان هەبێ هەمان ڕەهەندیان هەبێ. تێبینی دووەم دەڵێ چی؟ بە هیچ شێوەیەک دوو بڕی ڕەهەند جیاواز نە کۆ دەکرێنەوە نە لێک دەردەکرێن. باشە ناتوانین نە کۆیان بکەینەوە نە لێکیان دەربکەین. بەڵام ئەگە هەمان ڕەهەندیان هەبێ بەڵێ کۆ دەکرێنەوە لێش دەردەکرێن. ئایا ئەدی لێ لێکدان و دابەشکردن؟ بەڵێ ئەگەر ڕەهەند جیاواز بێ دەتوانین لێکیان دەر دابەشکەین دەتوانین جارانیشیان کەین باشە کەواتە دوو بڕی ڕەهەند جیاواز کۆ ناکرێن و لێش دەرناکرێن بەڵام جاران دەکرێن دابەشیش دەکرێن بەڵام دوو بڕی هەمان ڕەهەند دوو بڕی هەمان ڕەهەند هەم کۆکردنەوە دەکرێ هەم کەمکردن هەم جارانکردن هەم دابەشکردن باشە بەڵام ئەگەر ڕەهەند جیاواز بێ ئەوە چنە کۆکردنەوە لێکدەرکردن ناتوانین ئەنجامیان بدەین بەڵام دەکرێت دابەش و جاران بکەین. سەیری دوو پرسیارە هەڵبژاردنەکە پرسیاری پێداچوونەوەی ئەویان وا دابنێ A و B چنە؟ A و B دوو بڕی ڕەهەند جیاوازن کامیان مانای فیزیایی هەیە؟ مادەم ڕەهەند جیاوازن گوتمان نە کۆ دەکرێنەوە نە لێک دەردەکرێن بەڵام دەکرێت جاران بکرێ و دەشکرێ دابەش بکرێ کەواتە هەردوو وەڵامی چێ و چێ ڕاستە ئەها با لەگەڵ جیم. بۆچی؟ چونکە دوو بڕەکە ڕەهەندیان جیاوازە، کەواتە هەم دابەشکردن ئەنجام دەدرێت هەم جاران، بەڵام مادام ڕەهەندیان جیاوازە کۆکردنەوە کەمکردنەوە دروست نییە. تەماشا پرسیاری دوای ئەو بکە، وا دابنێ A و B دوو بڕی هەمان ڕەهەندن، ئەو جارە سەیرکە A و B دەڵێ هەمان ڕەهەند، بۆ نمونە هەردووکیان دوورینە یان هەردووکیان لادان یان هەردووکیان کاتن، کامیان مانای فیزیایی هەیە؟ ئەمە گۆتمان مادام هەمان ڕەهەند بێ کۆدەکرێنەوە. کەم دەکرێنەوە، جاران دەکرێن، دابەشیش دەکرێن. کەواتە هەریەکە وەڵامی ئەلف و باء و جیم هەموویان وەڵامی چنە؟ وەڵامی دروستن. باشە کەواتە دەقی دال دەبێتە وەڵامی دروست. بینە سەر کۆتا بابەت لە بەشی یەکەم ئەویش چیە؟ پلەی بڕە. بزانین پلەی بڕ چیە؟ بابەتێکی زۆر زۆر سادە و ئاسانە. ئێمە هەر پێوانەیەکمان هەبێ دەتوانین چ بکەین؟ دەتوانین هێزی ژمارەدەی بدەینێ. باشە هێزی ژمارە واتە دەتوان نرخێک. بە نمونە پێناسەکەی جارێ دەڵێ چی؟ هێزی ژمارەدە کە نزیکە لە بەهای ژمارەی بڕێکی فیزیایی. سەیری نمونەکەکە بنی. بەرزی تاوەرێک 97 مەترە. پلەی بڕ بۆ ئەم بەرزیە بەکار بێنە. سەیرکە. ئایا ئەمە دەتوان چەند مەتر لەوە نزیکە؟ بۆ نمونە کام لەمانە دەتوان سفر مەتر، دەتوان یەک مەتر، دەتوان دوو مەتر، دەتوان سێ مەتر. بۆ نمونە شتەکی لەو بابەتەت لۆ دێتۆ لە ئیمتحانێ. ئایا کام لەو پلەی بڕانە، ئا هێزی ژمارە دەیە، باشە دەتوان سفر دەکاتە یەک مەتر، یەک مەتر، دەتوان یەک مەتر دەکاتە دە مەتر، ئایا دە مەتر لە 97 مەتر نزیکە؟ نەخێر. بەڵام ئەگەر دیقەتی ئەوەیان بدەین دەتوان دوو مەتر دەکاتە چی؟ دەکاتە 100 مەتر. بەڵێ ئەوەیان لە هەمووی نزیکترە. باشە ئەجا ئەوانە پێویست ناکە لە بۆمە بنووسی، بەس وەڵامە دروستەکە دەتوان چەند نزیکە لە 97 مەتر. باشە سەیری ئەو چەند پرسیارەکە وەڵامی ئەوانە بزانین. پلەی بڕ بۆ پلەی بڕ بە یەکەی گونجاوی درێژی مەزندە بکە بۆ هەریەکە لەمانەی خوارەوە. لقی ئەلف دەڵێ چی؟ بەرزی باڵات بە مەتر. تەبعەن دیسان بە هەمان شت بنووسینەوە. ئایا دەتوان سفر مەتر، دەتوان یەک مەتر، دەتوان دوو مەتر؟ ئایا کام لەوانە باشترین پلەی بڕە بۆ بەرزی باڵامان؟ دەتوان سفر مەتر دەکاتە یەک مەتر، یەک مەتر ئەوە دەکاتە دە مەتر. ئایا بەرزی باڵای هەریەکمان لە یەک مەترەکە نزیکتران لە دە مەترەکە؟ عادەتەن ئەکید لە چێ نزیکترە؟ لە یەک مەترەکە. کەواتە پلەی بڕ بۆ بەرزی باڵامان چەندی هەڵدەبژێرین؟ دەتوان سفر ها بە مەتر. ئەو جارە. بەرزی باڵات بە سانتیمەتر، سەیری ئەوە بکە. دەتوان 0 سانتیمەتر، دەتوان 1 سانتیمەتر، دەتوان 2 سانتیمەتر، دەتوان 3 سانتیمەتر. سەیرکەن ئەوە دەکاتە 1 سانتیمەتر. ئەکید ئەوە هەڵەیە بۆ بەرزی باڵامان ونیە؟ ئەوە دەکاتە 10 سانتیمەتر. ئەوەشیان هەڵەیە بۆ بەرزی باڵامان. باشە؟ ئەوە دەکاتە چی دەتوان 2 سانتیمەتر دەکاتە 100 سانتیمەتر یەک مەترە بەڵێ بەرزی باڵامان لە چێ نزیکە دەتوان 2 سانتی دەتوان سێ دەکاتە 10 مەتر ئەوە 10 مەتر دەکە ئێ 10 مەتر زۆرە لە بۆ بەرزی باڵا کەواتە کامیان باشترین مەزندەیە بۆ پلەی بڕی بەرزی باڵا بە سانتیمەتر دەڵێین دەتوان 2 سنتی مەتر درێژی بینای قوتابخانەکەت سیرکە قوتابیان کامیان باشترین پلەی بڕە بۆ درێژی بینای قوتابخانەکەت؟ ئەمە دەتوانین بڵێین چی؟ دوو وەڵام هەڵبژێرین لێرە بەپێی وەڵامی پرسیارەکە دەتوانین بڵێین دەتوان یەک مەتر یان دەتوان دوو مەتر لە نێوان ئەوە بۆ ئەوە کەواتە هەردووکیان وەڵامی دروستە بۆ درێژی بینای قوتابخانەکەت. بەرزی منارەیەک بەرزی منارەیەک ئەوەشیان بە هەمان شێوە دەتوان یەک مەتر. لەوانەیە ئەگەر منارەکە دەتوان دووش گونجاو بێ بەڵام دەتوان یەک لە هەمووی گونجاوترە ئاگەدار بە باشە تەماشا پرسیاری دوای ئەو کات دەڵێ کام لەمانە باشترین مەزندەیە بۆ پلەی بڕی بەرزی چیاک ئاتە بەرزی چیا بە مەتر 3000 مەترە باشە نابێت 1000 مەتر کەمتر بێ کەواتە دەتوان سفر دەکات یەک مەتر دەتوان دە مەتر ئەوە 100 مەترە کەواتە چیانیان باشترین پلەی بڕە بۆ بەرزی چیا دەڵێن دەتوان سێ مەتر. پلەی بڕی تەمەنت بە مانگ چەندە؟ باشە پلەی بڕی تەمەنت بە مانگ چەندە؟ دەتوان یەک مەتر، دەتوان یەک مانگ، دەتوان دوو مانگ، دەتوان سێ مانگ، دەتوان چوار مانگ. باشە تەقریبەن ئەلێرە کامیان دەبتە وەڵامی دروست؟ ئەمە بۆ نمونە ئەگەر کەسێک 10 ساڵ بێ بەنمونە 10 ساڵ بێ جارانی 12 مانگی کەین ئەوە دەبێتە چەند؟ دەبێتە 120 مانگ. باشە 120 مانگ یعنی لە نێوان چەند بۆ چەندە؟ لە نێوان بەخۆی باشترین مەزندە بۆ پلەی بڕی تەمەنت چەندە؟ دەتوان دوو مانگ کەواتە ئەو 120 لە چ نێزیکە؟ لە 100 نێزیکە کەواتە دەتوان دوو مانگ هەڵدەبژێری باشە بە هیوای سوود بینین.